بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على رسول الله الأمین وعلى آله وصحابته أجمعین. خۆشەویستەکانم، لە دەرسێکی نوێی کتێبی غایەت الاختصار مذهب ئیمامی شافعی هاتینەوە خزمەتی بەڕێزتان. ئەم کتێبە بە مەتنی فتح القریب مەشهورە. گەیشتونەتە فصل في زکات الخلیطە، باسێک دەربارەی زەکاتی ئەو دوو ماڵەی، ئەو دوو مڕوماڵاتەی کە تێکەڵەکرێن. ئەمە طبعا تایبەتە بە ئاژەڵانەوە. والخليطان يزكيان زكاة الواحد بسبعة شرائط. ئەو دوو ماڵەی کە تێکەڵ کراون، ئەو دوو مەڕوماڵاتانی کە تێکەڵ کراون، هی چەند نەفرێکە یا هی دوو نەفرە کە تێکەڵ کراون و بە یەکەوەن، یەک زەکاتیان ئەدرێ بە حەوت مەرج. إذا كان المراح واحدا، ئەگەر شوێنی مانەوەی شەوانیان بە یەکەوە بوو، والمسرح واحدا، و ئەو شوێنی کە کۆ ئەبنەوتیایە و ئەبرێن بۆ لەوەرگا بە یەکەوە کۆ بکرێنەوە، یعنی پێوترێ مۆڵگە، ئەگەر یەکێ بێ، والمرعى واحدا، شوێنی لەوەرگایان یەکێ بێ، بە یەکەوە لەوەڕێن لە یەک شوێنە، والفحل واحدا، نێرەکانیشیان یەکێ بێت، یعنی فەرق نەکرێ ئەمە نێری مەڕی فڵانە، ئەو نێری مەڕی فڵانە، والمشرب واحدا، شوێنی ئاو خواردنەوەیان یەکێ بێت، والحالب واحدا، ئەوەی کە ئەیان دۆشێ، دۆشێنەرەکەیان یەکێ بێ، وموضع الحلب واحدا، و شوێنی دۆشینیشان یەکێ بێ. ئەوە لەم کاتە ئەو مەڕانە هەمویان ئەگەر ئەم حەوت شەرتانیان تیا بەجێ هات، بە یەکەوە یەک زەکات ئەدرێن. فصل في زكاة الذهب والفضة. باسەکەمان ئەمجا دەربارەی زەکاتی ئاڵتون و زیوە، یعنی پارە و پول. ونصاب الذهب 20 مثقالا وفيه ربع العشر وهو نصف مثقال. چی کاتێ ئاڵتون ئەگاتە حەدی زەکات؟ ئەگەر ڕادەکەی بگا بە 20 مسقاڵی عیار 24، یعنی خالص، یعنی ئاڵتونێک کە هیچ شتێکی تری تێکەڵ نییە، ئەوە ئەو کاتە ربع العشری تایە، واتە لە دەیە ڕبعێ، واتە لە بیسا نیم، و لە سیا سێ ڕبع، و لە چلا یەک مسقاڵ. وفيما زاد بحسابه، ئەگەر هەرچەندێکیش ئاڵتونەکە زیادی کرد، مسقاڵ دوو مسقاڵ، لە 40 حتا ڕاتە هەرچەندێ مسقاڵ، ئەو کاتش هەر دابەشی چلەکەیت و زەکاتەکەی دەرەکەوێ. ونصاب الورق 200 درهم، طبعا عينا زیویش هەروایە، بەڵام نیسابەکەی ئەم 200 درهەمە، کە گەیشتە 200 درهم ئەو جا زەکاتی تایە. وفيه ربع العشر، ئەمە هەر بە هەمان شێوە دابەشی چلەکەیت و زەکاتەکەی دەرەکەوێت. ربع العشر واتان ڕبعێ لە دەیە، لە دەشتا ڕبعێکی، یعنی لە بیسا نیو، لە سیا سێ ڕبع، لە چلا یەک. وهو خمسة دراهم، لە 200 پێنج درهەمەکە. و هەرچەندێکیش زیادی کرد ئەم زیوە، بە هەمان شێوە حەسابی بۆ ئەەکەی. وفيما زاد بحسابه. طبعا پارە و پولیش بە هەمان شێوە، ئەو پارە و پولەی کە ئەمڕۆ ئێمە بەکاری دێنین هەمان حەسابی بۆ ئەکرێ. کاتی خۆی ئاڵتون و زیو پارە و پولی خەڵک بوون، ئاڵتون دینار بووە، زیوش درهەم بووە، و 10 درهەم کردێتە دینارێک. ئێستا لەم کاتی خۆمان پارەی تر هەیە و ئاڵتون و زیوش هەر بەکار ئەهێنرێ، بەڵام زیاتر پارەی تر هەیە، دینار و دۆلار و تومەن و لیرە و ئەمانە، یۆرۆ، و بە هەمان شێوە لە چلا یەک، بەڵام بەو مەرجە ئەو پارەیە بگاتە ڕادەی زەکات، کە ڕادەی زەکات ئەوەیە بگاتە قیمەتی 20 مسقال ئاڵتونی عیاری 24. ولا تجب في الحلي المباح زكاة. ئەو خشڵ و ئاڵتون و زیوانەی بازم و ملوانکە و لوتەوانە و گوارە و ئەوانەی کە ئافرەت بۆ جوانی بۆ قەی خۆی ئەیکڕێ، لە مەزەب ئیمامی شافعیە زەکاتی تیانە، ئەگەر بۆ ئەوە نەبێ لە ماڵە وەک پارە هەڵیگرێ، ئەوە زەکاتی تیانە. طبعا لە مەزەب ئیمامی ئەبو حەنیفەیە زەکاتی تیایە، ئاگامان لێی بێ. زەکات دانەکەی یعنی وەکو چۆن بڵێ دڵنیایی ترە، ئینسان دڵنیایی تر ئەبێ، بەڵام وەکو لایەنی شەرعی لە مەزەب ئیمامی شافعیە زەکاتی تیانە. فصل في زكاة الزروع والثمار. فصلێکی تر، واتە باسێکی ترمان دەربارەی زەکاتی زەرعات و بەروبوومە. ونصاب الزروع والثمار خمسة أوسق. نصاب زرعات وبربوم بينج ويسقا بينج بارة، وهي 1600 رطل بالعراقي، كأكا 1600 رطل عراقي لو زمانه، قياسك بەو شێوە بۆ لەو زمانە. وما زاد فبحسابه، هەرچەندێکی زیاتر بێ ئیتر بەو شێوە حسابی بۆ ئەکرێ. یعنی وەکو ئەمە چۆن ڕادەکەی چەنە، یعنی چەنێ زەکاتی لێدرێ، هەرچەندێکی زیاد بکە هەر ئەوەنە زەکاتی لێدرێ. طبعا 1600 ڕتڵ تقریبا ئێستا لای خۆمان نزیکەی 600 کیلۆغرامی لای خۆمان ئەکا. ئەگەر هەندێک لە علەما ئەڵێن 653. هەنێک ئەڵێن 715. المهم لە ئەگەر لە 650 کیلۆ زیادی کرد ئەوە ئیتر زەکاتی بدرێ، والله اعلم باشترە. ئیتر چەندێکیش زیادکە هەر عینە حساب، بەس تا ئەوێ زەکاتی تیا نییە. کە لە 653 کیلۆ بەسەرەوە بوو ئیتر زەکات ئەکەوێتە سەری و زەکاتەکەشی بەم شێوە ئەدرێ. وفيها يعني زەکاتدانی بەم شێوە ئەدرێ، إن سقيت بماء السماء أو السيح العشر، ئەگەر ئاوی باران و ڕووبار و ئەو شتانە بوو یعنی پارە لەسەری سەرف ناکرا بۆ ئاودانەکەی، ئەوە ئەو کاتە لە 10 کیلۆیە کیلۆیەک، لە 10 تەنەکەیە تەنەکەیەک، لە 10 تەنە تەنێک، یعنی نۆی هی تۆیە و یەکێکی زەکاتی خوای پەروەردگارە ئەبێ بدەیتە زەکاتە. وإن سقيت بدولاب أو نضح نصف العشر، ئەگەر ماندووبوون هەبوو مەسروف هەبوو لە ئاو دەرکردنەکەیە، یعنی لە ئاودانەکەیە، مثلا لە بیر ئاوتەدا لە ناعور لە ئیتر هەر وەسیلەیەکی تر و مەسروفێکی زۆرت لەسەر ئاودانەکەی ئەکرد، یعنی بە ئاوی باران و ڕووبار نەبوو کە هیچ مەسروفێکی لەسەر نییە، هیچ مەسروفێکی تیا نییە، ئەوە ئەو کاتە نصف العشر ئەدرێ، یعنی لە دەیان نیمە، واتە لە بیسا یەک، لە بیسا یەک، یعنی 20 تەنەکە یەک تەنەکەی دەرەکرێ، نۆزەی بۆ تۆیە و یەکێکی بۆ خوای پەروەردگارە. فصل في زكاة عروض التجارة، باسەکەمان ئەمجا دەربارەی زەکاتی ماڵی بازرگانیە. وتقوم عروض التجارة عند آخر الحول، لە کۆتایی هەموو ساڵێکە کە تۆ لەو ڕۆژە کە زەکاتە دەی ماڵەکەت حەسابەکەی، بۆ نمونە لە مانگی ڕەمەزانە تۆ زەکاتە دەی ماڵی تجاریەکەت حەسابەکەی، بزانم قیمەتەکەی گەیشتۆتە چەندێک. ئەگەر گەیشتبێتە ڕادەی 20 مسقال ئاڵتون عیار 24 ئەو کاتە ئەوە ئیتر زەکاتەکەوتە سەری. چۆن حەسابیەکەی؟ ئەفەرمێ بما اشتريت به، بەوەی کە پێی کڕاوە. بۆ نمونە تۆ ماڵەکەت بە چەند کڕیوە ئەوەنە حەسابەکەی، بزانم ئەگاتە حەدی زەکات. لەو کاتە حەدی زەکاتیش طبعا زانایان ئیعلان یەکەن 20 مسقال ئاڵتون چەندێکە ئیعلان ئەکرێ، ئەگەر گەیشتبێتە حەدی زەکات ئەو کاتە زەکات ئەکەوێتە سەری. ويخرج من ذلك ربع العشر، ماڵەکەت چەندێکە؟ 10 ملیۆنە، 100 ملیۆنە، ئەوەنە دۆلارە، هەر چەندێک بێ ربع العشری لێ دەرەکەی، یعنی چلیەکی لێ دەرەکەی، دابەشی چلیەکەی قیمەتەکەی، قیمەتی ئەو بازرگانی کە هەتە چەندێک بێ بەوەی کە کڕیتە چەندێک بکە، ئیتر دابەشی چلیەکەیت و زەکاتەکەی دەرەکەوێ. وما استخرج من معادن الذهب والفضة يخرج منه ربع العشر في الحال، وأو کانزایانەی یعنی ئەو ئاڵتون و زیوانەی کە دەرەهێنرێت لە مەنجەمەکان دەرەهێنرێت، یعنی مناجم هەیە، مناجمی تایبەتی شوێنی لە تایبەتیان ئاڵتون و زیوی لێ دەرەکرێ، هەر ئاڵتون و زیوێ لەوێ دەربکرێ یەکسەر هەر یەکسەر چاوەڕوان ساڵ ناکەی، یەکسەر ربع العشر لێ دەرەکرێت، چلیەکی لێ دەرەکرێ یەکسەر، قیمەتەکەی چەندێکە دابەشی چلیەکەی زکاتەکەی لێ دەرەکرێ. وما يوجد من الركاز ففيه الخمس، و ئەو ماڵانەی کە ئەدۆزرێتەوە، یعنی ئەو ئاڵتون و زیوانەی کە ئەدۆزرێتەوە هی کۆنە، مەسەلەن لە ناو قەبرایە لە هی جاهلیەتایە، یعنی خۆی هەبووە پێشە بەس تۆ ئەیدۆزیتەوە لە ژێر عەرزا هەر چۆن بێ یعنی دۆزراوەتەوە، ئەوەش یەکسەر لەو کاتە پێنج یەکی ئەگەر طبعا گەیشتبێتە ڕادەی زەکات، یعنی گەیشتبێتە حەدی 40 مسقال 20 مسقال ئاڵتون، ئەگەر گەیشتبێتە ڕادەی زەکات گەیشتبێتە حەدی 20 مسقال ئاڵتونی عیار 24، ئەو کاتە یەکسەر زەکاتەکەی ئەدەی، ریکازی پێوترێ کە ئەمەیان جیاوازە چلیەک نییە، یعنی لە پێنجا یەک چواری بۆ تۆیە و یەکێکی ئەدرێتە زەکات. فصل في زكاة الفطر، ئەمجا باسەکەمان هاتە سەر باسی زەکاتی سەرفترە. تجب زكاة الفطر بثلاثة شرائط، زەکاتی سەرفترە واجبە بێ لەسەر هەر کەسێ بە سێ شەرت. الإسلام، واتا بێ مسلمان بێ ئەو کەسە. وبغروب الشمس من آخر يوم من شهر رمضان، خۆرئاوابوونی ئاخر ڕۆژی ڕەمەزان یعنی شەوی جەژن، ئیتر زەکاتەکە واجبە بێ، ئەبێ بیدە یا پێشادات بێ، واجبێ بێ لەسەرت. ووجود الفضل، مەرجی سێمی، ووجود الفضل عن قوته وقوت عياله في ذلك اليوم وليلته، ئەبێ ئەوە نەشت هەبێ زیاتر لە احتیاجیاتی ئەو شەو و ڕۆژە هی خۆت و ماڵ و مناڵت، لەوە زیاترت هەبێ زەکاتی سەرفترە ئەکەوێتە سەرت. طبعا لە لای ئیمامی ئەبو حەنیفە ئەبێ کەسەکە. دەوڵەمەند بێ و ئیمکانیاتی هەبێ ئەو جا زەکاتەکەوێتە سەری زەکاتی سەرفترە. بەڵام لە لای ئێمە لە لای مەزهەبی شافعی ئەڵێ ئەبێ جگە لەو خواردنەی کە بۆ خۆت و ماڵ و مناڵت هەیتە لەوە زیاترت هەبێ زەکات ئەکەوێتە سەرت. ويزكي عن نفسه وعمن تلزمه نفقته من المسلمين صاعا من قوت بلده. طبعا سەرفترەی خۆت ئەدەی و هەر کەسێکیش نەفەقەی لەسەر تۆیە، یعنی تۆ مەسروفیەکەی بەڵام مسلمان بێ زەکاتەکەی سەرفترەکەی لەسەر تۆیە. صاعا من قوت بلده، طبعا صاعێک خازانێک لە قوتی ئەو کاتەی خۆت. لە لای ئیمامی ئەبو حەنیفە ئەگەر بکرێتە پارەش، یعنی ئەو ساعە ئەو قازانگە کە ئێستا تقریبا لای خۆمان 2.5 کیلۆ چ شتێکەمە چەندێکەکە بە پارە ئەتوانی بە پارەش بیدەی، بەڵام لە لای ئیمامی شافعی بە پارە نادرێ، هەر ئەبێ قوتەکە بدەی. قدره طبعا خۆشەویستەکانم بۆ ئەم بابەتە ئەو کاتە زانایانی ئەو سەردەمە لە هەر وڵاتێکە سەیری مەسلحەتی ئەو خەڵکە ئەکەن، ئەو خەڵکە چیان پێویستە، پارەکە بدرێ باشە یان قوتەکە بدرێ باشە، چی بۆ ئەوان باش بێ ئەوە حەسابەکرێ. ئەو کاتە زانایان فتوا لەسەر ئەوادەن. وقدره خمسة أرطال وثلث بالعراقي. قدر ئینی ئەو زەکاتی سەرفترەیە چەنە، یعنی هەر یەکێ چەند یەکەکەوێتە سەری بیدە 5 ڕەتڵ و سێکوتی ڕەتڵێک بە ڕەتڵی عێراقی. وەکو باسم کرد ئێستا لای خۆمان ئەکا تقریبا 2 کیلۆ و 400 و هەندە غرامێک. ئەمە بۆ هەر یەکێک طبعا، یعنی چەند نەفەر بن هەر یەکێ 2.5 کیلۆ، هەر یەکێ 2.5 کیلۆ، 4 نەفەرن 10 کیلۆ، 8 نەفەرن 20 کیلۆ. ئەیشتوانی ئەو 20 کیلۆیە بزانم قیمەتەکەی ئەکات چەندێ لە بازاڕە ئەوە نەبدەی. طبعا ئەو کاتە یعنی لە علەمای ئەو وڵاتە ئیعلانیەکەن ئەڵێن زەکاتی سەرفترەی هەر نەفەرێک بۆ نمونە ئەکات 3000 ئەکات 4000 حەسەب قیمەتی خواردنی ئەو کاتە. فصل في قسم الصدقات. ئەمجا باسی دابەشکردنی زەکاتەکەین بەسەر کیا دابەشەکرێ. وتدفع الزكاة إلى الأصناف الثمانية الذين ذكرهم الله تعالى في كتابه العزيز في قوله إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل. زەکات ئەدرێ بە هەشت صنف کە خوای تعالی لە قورئانی پیرۆزا لە سورەتی التوبە ئایەتی 60 باسیانی کردووە، فەرموویەتی سەدەقات ئەدرێ بە کێ؟ ئەدرێ بە فەقیر. یەکەمیان فەقیرە. فەقیر ئەوەیە کە کابرا هەیەتی بەس زۆر کەمی هەیە بەشی ناکات، 10,000 دیناری پێویستە ڕۆژانە بۆ نمونە، ئەو تەنها 2000ی هەیە یا 1000ی هەیە. والمساکین، مەساکین کێیە؟ ئەوەیە کە تۆزێ زیاتری هەیە بەس بەشی ناکا، یعنی بۆ نمونە ئەگەر 10,000ی پێویست بێ لە ڕۆژەکە بۆ خۆی و ماڵ و مناڵی، ئەو تەنها 8000ی هەیە، ئەبێ قەرز بکا بۆ ئەوەی دەبری حاڵی خۆی بکا. والعاملین عليها، و ئەوانەیشی کرێکارن لە دایرەی زەکاتە کە دیارە لە هەر وڵاتێکە دەزگای زەکات ئەبێ هەبێ، ئەوانەی کە کرێکار و مۆزەفن لەو دایرەیە لەو دەزگایە، ئەوانە بۆیان هەیە ناوی طبعا دانشن ناوی دەوڵەمەنەکانی ئەو وڵاتە دیاریەکەن ئەنووسنەوە، دەوڵەمەنەکان ئەنووسنەوە و هەروەها هەژارەکان ئەنووسنەوە و هەڵەسن بە کۆکردنەوەی زەکات لە دەوڵەمەنەکان و ئەیدەن بە هەژارەکان. طبعا ئەو کرێکارانە زەکاتیان پێ ئەدرێ، یعنی وەکو موچەیەکی تایبەتی خۆیان هەیە لەو زەکاتە. بەڵام نابێ ئەمڕۆ هەر کەسێک لە خۆیەوە هەڵسێ ئەم ئیشە بکە، ئەو ئیشە ئەبێ دەستگایە بیکا یان ئەبێ مەسەلەن حکومەت پێی هەڵسێ. المهم ناکرێ ئەوە هەرکێ بۆ خۆی بێ. یعنی من ئەڕۆم مەسەلەن زەکاتی کابرای زەکاتێکم پێدا ئەڵێ بزان فەقیرەکە ناسی پێی بدەی، ئەڕۆم کاکە 50%ی بۆ خۆم ئەبەم و 50%ی ئەدەم بە ئەو، ئەمە ناکرێ بەم شێوازە، بەم شێوازە نییە بەڕێزان، ئەبێ ئاگامان لە خۆمان بێ. والمؤلفة قلوبهم، و کەسانێک هەن دڵڕاگیراون، یعنی هاتوونەتە ناو ئیسلامەوە با دەوڵەمەنیش بن بەڵام دامەزراو نین لەسەر ئیسلام، هەتا وەکو دامەزرێن، ینی خەڵکانێکی تازە هاتوونەتە ناو ئیسلامەوە، هەتا دامەزرێن یارمەتیان ئەدرێ و هاوکاریان ئەکرێ بۆ ئەوەی دڵیان زیاتر دابمەزرێ لەسەر ئیسلامەتی و لەسەر باوەڕ. طبعا ئەمە لە سەردەمی خۆی ئیمامی عومەر فەرمووی ئێستا ئیسلام زاڵە، وڵاتی ئیسلام دەسڵاتی هەیە، ئەم جۆرە سنفە نەماوە. بەڵام لەوانەیە لە هەر زروفێکە ئەو سنفە بێتەوە، لە هەر زروفێکە خەڵکانێکە بن بێنە ناو ئیسلامەوە، هاوکاریان ئەکرێت تا دڵیان دامەزرێ و ببنە مسلمانێکی باش. وفي الرقاب، ئەمە کۆمەڵە کۆیلەیەک هەن. پیان وتراوە ئەگەر ئەوەنە پارەمان بۆ بێنن ئازادتانەکەین، دروستە یارمەتیان بدرێ بۆ ئەوەی خۆیان ئازاد کەن، ینی بۆ ئازادکردنی کۆیلە. والغارمین و بۆ قەرزار، خەڵکانێکن لە ڕێگای حەڵاڵە، لە ڕێگای ڕێک و پێکە، ئیتر قەدەران مەسن قەرزار بوون، ئیشێکی وایان نییە، کاسبێکی وایان نییە، بۆ نمونە مەسروفیان لەسرە، خانویان کردووە، نەکە نە قەسر و تەلار، نە خانوویەکی ئاسایان کردووە، قەرزار بوون لەسەری. کابرا سیارەیەکی کڕیوە بۆ ئیشی پێکا، بۆ بژێوی ماڵ و مناڵی خۆی پێدەرەکە، بۆ ئەو سیارەیە قەرزی کردووە، زەکاتی پێدرێ هەتاوەکو قەرزەکەی ئەداتەوە. وفی سەبیل الله و لە پێناو خوایە، واتە بۆ ئەوانەی کە لە پێناو خوایە جیهادەکەن، کۆششەکەن بە دەستیان، بە زمانیان، یعنی لە خۆیانیان تەرخان کردووە بۆ بڵاوکردنەوەی ئاینی ئیسلام، بۆ دیفاعکردن لە مسلمانان، ئەوانەیش پارەی زەکاتیان پێ ئەدرێ، چونکە یعنی مستحقن لەبەرەوەی ژیانی خۆیان تەرخان کردووە بۆ ئەو کارە. بەڵام ئەمانە ئەگەر موچەیەکی ڕسمی حکومەتیان هەبێ و بەشیان بکە، ئەوە ئەو کاتە پیان نادرێ زەکات. بەڵام ئەگەر موچەیەکی تایبەتیان نەبێ و خۆبەخشانە هەڵسن بەو کارانە، ئەوە ئەتوانرێ پارەی زەکاتیان پێ بدرێ. هەندێک لە زانایان طبعا ئەمە ئەڵێن بۆ ئەو کەسانشی کە علومی شەرعی ئەخوێنن و ژیانی خۆیانیان تەرخان کردووە بۆ ئەوەی فێری زانست بن و خزمەتی مسلمانان بکەن، دروستە لەو زەکاتیان پێ بدرێ، و هەروەها مامۆساکانیشیان. و ابن السبیل و هەروەها ئەو کەسانیشی کە دابڕاون لە ماڵ و مناڵی خۆیان، لە وڵاتی خۆیان دابڕاون، ئێستا هیچ پارێکیان لە بەردەستان نییە، حاڵیان خراپە، ئەتوانرێ هاوکاریان بکرێت تا ئەگەڕێنەوە وڵاتی خۆیان و ئەگەڕێنە سەر کار و باری خۆیان. و إلى من يوجد منهم و ئەدرێ بەوانەی کە هەیە لە یعنی لەم بەشانە، لەوانەیە هەر هەشت بەشەکەی لەو کاتیان نەبێەوە تۆ زەکاتە دەی، ئەوانەیان کە هەن. ولا يقتصر على أقل من ثلاثة من كل صنف إلا العامل و ئەڵێ نابێ لە هەر صنفی على الأقل، على الأقل ئەبێ بدرێ بە سێ کەس لە هەر صنفی لەو صنفانە، ئەگە ئەوانەی کە هەن، ئەوانەی کە هەن لەو کاتێک کە تۆ زەکاتە دەی، هەر صنفێ لای کەمەکەی بە سێ کەسی ئەبێ بدرێ، ئللا بۆ کرێکار نەبێ، ئەوە حەق خۆیەتی پێی بدرێ، چونکەوە ڕاتبی لەسەر ئەوەیە، ئیشی لەسەر ئەوەیە. بەڵام ئەوکانتر هەر صنفێ لای کەمەکەی بە سێ کەسی ئەبێ بدرێت. طبعا ئەمە لە چی کاتێک؟ ئەمە گەر دەستگایەک بەو کارە هەڵسی، نەک تۆ خۆت بۆ خۆت زەکات ئەدەی. ئەو کاتە خۆت زەکات ئەدەی، هەر کەسێک هەبێ لەو کاتە زەکاتەکەی پێ ئەدەی، ئەگەر زەکاتەکەت کەم بێ، مقدارێکی کەم بێ. بەڵام ئەگەر زەکاتەکەی تۆیش زۆر بێ، ئەوەندە زۆر بێ بتوانی بیدەی بە خەڵکانێکی زۆر، ئەوە چاکتر وایە هەر سینفەکان دیاریکەی، لە هەر سینفێ ئەوانەی کە هەن لەو کاتە بیدەی بە سێ کەس ئەگەر زەکاتەکە زۆر. بەڵام تو جاری وایە 200 هزار زەکاتت هەیە، لەو کاتەش پێنج سنف هەیە، بۆ نمونە هەر سنفێک بیدەی بە سێ کەس، ئەو کاتە زەکاتەکە دابەشە بێتە سەر ئەو 200 هزار، دابەشە بێتە سەر 15 کەسە، یعنی هەر یەکێ مقدارێکی زۆر کەمیان بەرەکەوێت. ئەوە بەو شێوە نییە. ئەمە زیاتر ئەم ڕێنمایانە بۆ حکومەتە، بۆ دەستگا، بۆ ئەو دەستگانەیە کە هەڵەسن بە کۆکردنەوەی زەکات و دابەشکردنی. وخمسة لا يجوز دفعها إليهم و پێنج کەسێ نابێ زەکاتیان پێ بدرێ. الغنی دەوڵەمەند، ئیتر بە پارە دەوڵەمەنە یا کاسبێکی باشی هەیە. العبد کۆیلە، چونکە کۆیلە واجبە لەسەر خاوەنەکەی مەسروفی بدا. وبنو هاشم وبنو المطلب و خزمانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سید کە لە بەنو هاشمن بە ڕەچەڵەک و لە بەنو مطلبن. طبعا ئەم دوو صنفە یعنی بەنو هاشم و بەنو مطلب لە کاتێکا زەکاتیان پێ نادرێ ئەگەر ئەمانە ئەو حەقیان پێ بدرێتەوە کە لە کاتی پێغەمبەرا و لە دوای پێغەمبەری خوایە هەبووە، حەقێکی تایبەت بۆ ئەوانە هەبووە لە بەیت المال، لە دەستکەوتی جەنگ حەقێکی تایبەتی خۆیانیان هەبووە، موچەیەکی تایبەتی خۆیانیان هەبووە کە بژێوی ژیانیانی دابین کردووە. ئەی ئەگەر ئێستا لەم زروفە ئەوانە ئیهمال کراون و ئەو حەقە جێبەجێ ناکرێ، بۆیە ئەبێ زەکاتیان پێ بدرێ ئەگەر مستحقی زەکات بن. والکافر طبعا کافریش زەکاتی پێ نادرێت، چونکە زەکات لە مسلمانەوە ئەدرێتە مسلمان. ومن تلزم المزكية نفقته لا يدفعها إليهم باسم الفقراء والمساكين هەر کەسێک ئەگەر زەکات دەرەکە پێویست بوو لەسەری نەفەقەیان بدا، وەکو دایک و باوک و ژن و ئەمانە مناڵ و. یعنی کوڕ و کچی خۆت، ئەمە نابێ بە ناوی فەقیر و هەژارەوە زەکاتیان پێ بدرێ. بۆ؟ لەبەرەوەی نەفەقەیان لەسەر ئەم پێویستە، ئەم ئەبێ خۆی نەفەقەیان کا بەبێ ماڵی زەکات و پارەی زەکات، یعنی واجب نییە لەسەری زەکاتیان پێ بدا، لەبەرەوە نابێ ئەم زەکاتیان پێ بدا. بەڵام دوای ئەگەر لە سینفەکانی تر بن، یعنی لە جۆرەکانی تر بن، بۆ نمونە کەسەکە قەرزار بێ، بۆ نمونە فی سەبیل الله بێ، بۆ نمونە عامیلون علی الزکات بێ، ئەو کاتە لە دەزگای ڕەسمی خۆیەوە یارمەتیان ئەدرێ و زەکاتیان پێ ئەدرێ. کتاب الصيام، گەیشتینە بابەتی ڕۆژوو. وشرائط وجوب الصيام أربعة أشياء، مەرجەکانی واجببوونی ڕۆژوو لەسەر هەر کەسێ چوار مەرجە. الإسلام، واتە مسوڵمان بێ، لەسەر کافر واجب نییە. والبلوغ، واتە باڵغ بێ و مناڵ نەبێ، لەسەر مناڵ واجب نییە، ئەگەرچی ڕاهێنانی لەسەر ڕۆژوو شتێکی چاکە، بەڵام واجب نییە لەسەری. والعقل، ژیر بێ، شێت نەبێ، لەسەر شێت واجب نییە. والقدرة على الصوم، و بتوانێ ڕۆژوو بگرێ، ئەگەر نەتوانێ ئەوە ئیتر لەسەری نییە ڕۆژوو بگرێ. باس یەکەین لەوە دوا. وفرائض الصوم أربعة أشياء، و فەرزەکانی ڕۆژوو چوار شتن. النية، ئەبێ نیەتی ڕۆژووی هەبێ، ئەگەر ڕۆژووی ڕەمەزان بێ طبعا ئەبێ پێشی بانگی بەیانی، یعنی پێشی فەجر نیەتەکەی هێنابێ. ئەگەر ڕۆژووی سوننەتیش بێ، ئەگەر هیچی نەخواردبێ بە ڕۆژیشە هەتا نیمەڕۆ هەر ئەتوانێ نیەت بێنێ. طبعا نیەتەکە بەدڵە، بەدەم نییە، لە سوننەتی پێغەمبەرە نهاتووە بەدەم. والإمساك عن الأكل والشرب والجماع وتعمد القيء، ئەبێ خۆشی بگرێتەوە لە خواردن و خواردنەوە، خۆی بگرێتەوە لە دروستبوون لەگەڵ هاوسەریا، یعنی نابێت تێکەڵ بە هاوسەری ببێ، یعنی سەرجێی نابێ بکە، جیماع نابێ بکە لەگەڵ هاوسەریا. وتعمد القيء، و نابێ خۆشی بڕژێنێتەوە، یعنی خۆی بڕشێنێتەوە نابێت. والذي يفطر به الصائم عشرة أشياء، بەدەشت ڕۆژووی ڕۆژوان ئەشکێ، بەدەشت. ما وصل عمدا إلى الجوف أو الرأس، ئەوەی بە عەمدی بگاتە بۆشایی لاشە و بگاتە سەری لاشە بە عەمدی. والحقنة في أحد السبيلين، و هەروەها حقنە، بەکارهێنانی حقنە کە نازانم بە کوردی خۆمان ترۆمپای پێ ئەوترێ، شتێکی ئاوا، ئەگەر بگاتە لە پاشی ئینسان و یان لە پێشی ئینسانەوە بگاتە ناو لاشەی. والقيء عمدا، و ڕشانەوە بە عەمدی ڕۆژوو بەتاڵەکاتەوە. والوطء عمدا في الفرج، و دروستبوون لەگەڵ هاوسەرە بە عەمدی، یعنی وەتە جیماعکردن لە فەرجەوە حتا بە ئاویشی نەیەتەوە، کە جیماعەکەت بوو کاملی لە مەزهەب ئیمامی شافعیە ڕۆژەکەی بەتاڵ ئەبێتەوە. والإنزال عن مباشرة، و هەروەها ئاوهاتنەوە ڕەحەت بوون بە بەهۆی مباشرەیەکەوە، یعنی خۆت هۆکار بووی تێکەڵ بووی لەگەڵ یا بۆ نمونە لەگەڵ خاوسەرتا تێکەڵ بوویت و ئەوانە، یان بەدەست ئینسان ئاوی خۆی هێنایەوە، ئەوانە ڕۆژوو بەتاڵەکاتەوە. والحيض والنفاس، و هەروەها سوڕی مانگانە ڕۆژوو بەتاڵەکاتەوە، وە زەیسانی پاش مناڵبوونیش ڕۆژوو بەتاڵەکاتەوە. والجنون، وەشیەتیش ڕۆژوو بەتاڵەکاتەوە، بابێتەوەشی خۆشیان ڕۆژەکەی تازە بەتاڵ بۆتەوە. والردة، و هەروەها هەڵگەڕانەوە خوا پەنامەمدا بە کوفرێک یان قسەیەکی کوفر بێتە دەمیان ڕۆژەکەی بەتاڵە بێتەوە، با دوای ئەوشە هەر لەو ڕۆژەیە تۆبە بکا و بگەڕێتەوە ناو ئیمان، ڕۆژەکەی تازە بەتاڵ بۆتەوە. ويستحب في الصوم ثلاثة أشياء، و سنة لە ڕۆژوە سێشت، يعني سێشت لە ڕۆژوە سنة. ويستحب في الصوم ثلاثة أشياء، و لە کاتی ڕۆژوە سێشت سوننەتە. تعجیل الفطر، واتە پەلەکردن لە بەربانگکردنەوە، ئێوارە پەلە بکەی کە بانگی دا ئیتر ڕۆژوو بشکێنی باشە، ئەگەرچی خۆ ئەشتوانی نەیشکێنی حەتا پارشێویش، بەڵام سوننەت پێغەمبەر صلی اللە علیه وسلم کە بە ئێمەی وتووە باش وایە بشکێنرێ، ئەگەرچی جاجار پێغەمبەری خوا دوو ڕۆژی داوەتە دەم یەکتری بەبێ فتارکردن، بەڵام بۆ ئێمە فەرموویەتی مەیکەن. سەحابەکان هەر زۆر تەکلیفیان کردووە، فەرموویەتی ئەگەر هەر کردتان هەتاوەکو کاتی پارشێ بیکەن، نەک دوو ڕۆژ بەنە دەم یەکتری، بەڵام باشتر وایە زووتر بیشکێنی ڕۆژەکەت بەربانگ بکەیتەوە. وتأخير السحور. بۆ دواخستنی پارشێو تا کۆتا کاتەکانی فەج یعنی پێش فەجر و تاخیرکردنی پارشێو تا ئاخر کاتەکانی پێش فەجر یعنی پێش بانگی دووهەمی بەیانی کە ئێستا مەیلین وا باشە لەبەر ئەوەی توانایەکی باشترت پێبدا بۆ ئەوەی بەرگەی برسێتی و تینوێتی بگری. وترک الهجر من الكلام و وازهێنان لە قسەی پڕوپوچ، لە قسەی درۆ، لە غەیبەتکردن، لە هەر شتێک کە بەدەم ئەکرێ لەو گوناحانەی کە هەیە ئینسانی مسلمان ئەبێ خۆی بپارێزێ. خۆ لە کاتی تریشا ئەبێت تۆ خۆت بپارێزی، بەڵام ڕۆژوو قوتابخانەیەکە بۆ فێرکردنمان لەسەر چاکە و لەسەر چاکەکاری، لەسەر ئەخلاقی باش، لەسەر گوفتاری باش، لەسەر کرداری باش. ويحرم صيام خمسة أيام و حەرامە ڕۆژووگرتن لە پێنج ڕۆژە، ئەمە حەرامە ڕۆژووگرتن تایە. العيدان هەردوو جەژنەکە، ڕۆژی جەژنی قوربان و جەژنی ڕەمەزان. و أيام التشريق الثلاث و سێ ڕۆژی تەشریق کە مەبەست سێ ڕۆژەکەی دوای جەژنی قوربانە، یعنی جەژنی قوربان خۆی و سێ ڕۆژی دوای ئەوە حەرامە تایە ڕۆژوو بگری. ويكره صوم يوم الشك إلا أن يوافق عادة له و ئەو ڕۆژەی کە جێی گومانە کە ڕەمەزانە یا ڕەمەزان نییە، مانگ بینراوە یا مانگ نەبینراوە، ئەوە مەکروهە ڕۆژووی تیا بگری، مەگەر کەسێک عادەتی وابێ ڕۆژنە ڕۆژێکی گرتبێ، یعنی وەکو هەنێ کەسەیە ئەڵێ من ڕۆژنە ڕۆژی هەم بە ڕۆژوو، ئەوە بۆ ئەو کەسە کەراهەتی نییە چونکە عادەتەکەی وایە. بەڵام ئەگەر کەسێک ڕۆژووی نەگرتووە و عادەتی وا نییە، نابێ ئەو ڕۆژە بگرێ بڵێ لەوانەیە ڕەمەزان بێ با من بیگرم، نا مەیگرە. ڕۆژووی ڕەمەزان بە شەک و گومان ناگیرێ، ئەبێ دڵنیا ببی، یەقینت هەبێ، ئەوجا ئەتوانی ئەو ڕۆژە بگری. ومن وطئ في نهار رمضان عامدا في الفرج فعليه القضاء والكفارة هەر کەسێ جیماع بکا لە ڕۆژی ڕەمەزانە، یعنی لەو کاتێک کە ها بە ڕۆژوو لە ڕەمەزانە، لە مانگی ڕەمەزانە، عامدا في الفرج طبعا جیماع بەسەوەیە کە لە فەرج ڕووبدا، یعنی تێکەڵ ببێ ئەندامی نێرینەی پیاو تێکەڵ ببێ لەگەڵ ئەندامی مێینەیە، فعليه القضاء والكفارة ئەوە ئەو کاتانە پێویستە لەسەری ڕۆژەکەی قەزا بکاتەوە چونکە ڕۆژەکەی شکاوە، و پێویستیشە لەسەری کەفارەتی ئەو تاوانە بدا. و کەفارەتەکەی چییە؟ وهي عتق رقبة مؤمنة ئازادکردنی بەندەیەکی کۆیلەیەکی مسلمان، ئازادی کەی بە پارەی خۆت. فإن لم يجد ئەی ئەگەر نەبوو بەندە، وەکو ئەمڕۆی لای خۆمان کۆیلە نییە تۆ ئازادی کەی، فصيام شهرين متتابعين ئەو کاتە ئەبێ دوو مانگ ڕۆژوو بەسەر یەکەوە بگری. فإن لم يستطع ئەی ئەگەر نەیتوانی دوو مانگ ڕۆژوو بەسەر یەکەوە بگرێ، فإطعام ستين مسكينا لكل مسكين مد ئەبێ خواردنی 60 مسکین بدا تێریان کە، بۆیە ئەڵێ لكل مسكين مد، یعنی هیچ نەبێ گوێ لێ خواردنی پێ بدا بۆی تێر بێ، کە زانایان ئەڵێن تقریبا نزیکەی 600 غەرام بەسەرەوە، یعنی ئەبێ تۆ خواردنێکی باشی پێ بدەی لەوەی کە خۆت ئەی خۆی لە ماڵەوە، ئەبێ بە قەدەری مەسەلەن ئیسە خواردنێکە کە تۆ بۆ نەفەرێ خواردن بکڕی، لای کەمەکەی شلەو برنجێ بکڕی بۆ نەفەرێ تێریکەی پێی چەندێکەکە، بۆ نمونە ئێستا لەم کاتەی خۆمان کە من ئەم قسە ناکەم نزیکەی 3000 3000 دینارە. ئەمە یعنی ئەو بۆی هەیە ئەو واجبە لەسەری نانی 60 فەقیر بدە، یعنی ئەو کاتە 60 3000 ئەبە بدە. ومن مات وعليه صيام من رمضان أطعم عنه وليه لكل يوم مد طعام و هەر کەسێ بمرێ و ڕۆژوو ڕەمەزان قەرزار بێ، خواردن ئەدرێت لە جیاتیە، لە جیاتی گشت ڕۆژێکی ئەو کە قەرزار بووە کەسوکارەکەی خواردن ئەدەن، گشت ڕۆژێک کە قەرزار بووە مدێکی بۆ ئەدەن، یعنی خواردنی فەقیرێک ئەدەن، هەر وەکو ئەمەکەی تر ئەم مدەیە، یعنی بۆ نمونە خواردنی کەسێکی ئێستا ئاسایی 3000 دینارە، بۆیە گشت ڕۆژێک کە قەرزار بووە 3000 دینار ئەدەن یا خواردن لە جیاتیە ئەدەن، یعنی خواردن ئەسێنن بۆ فەقیر و هەژار. والشيخ إن عجز عن الصوم يفطر ويطعم عن كل يوم مدة و ئەو پیاوە پیرەی بەتەمەنەی کە ناتوانێت ڕۆژوو بگرێ لەبەر پیری و بەتەمەنی، ئەویش ڕۆژوو ناگرێ و خواردنی فەقیرێکەدا، مدێکەدا. مد یعنی وەکوتمان. حسابێکی حسابێکە بۆ فەقیرە، یعنی خواردنی فەقیرێکە تێریکە، یعنی لای کەمەکەی بە مدی ئەو جا تێرەخوا. بۆیە ئەو مدە لە شەرع شتێک ناتۆ ناوی مد بێ، بەس وتراوە ئیطعامی مسکین، ئیطعامەکە یعنی خواردنی نەفەرە تێریکەی. والحامل والمرضع إذا خافتا على أنفسهما أفطرتا وعليهما القضاء. و ئافرەتی دووگیان و ئافرەتێک کە شیر ئی مناڵەکەی ئەدا، ئەگەر لە خۆیان ترسان لە کاتی حامل دووگیانەکە لە خۆی ترسا کە شتێکی بەسەرابێ، یان لە خۆی ترسا کاتێ شیری مناڵەدا نەیتوانی ڕۆژوو بگرێ، قورس بوو لەسەری، ئەوە ڕۆژوو ناگرن و قەزایان لەسەرە، قەزایان لەسەرە. ئەی ئەگەر لە مناڵەکانیان ترسان، وإن خافتا على أولادهما، لە خۆی ناترسێ، ئەزانێ ئەتوانێ بەردەوام بێ لەسەر ڕۆژۆکەی، دووگیانەکە لە خۆی ناترسێ، بەس لە مناڵەکەی ئەترسێ شتێکی پێ بێ، یا شیردەرەکە لە خۆی ناترسێ، توانای ڕۆژووی هەیە، بەس لە مناڵەکەی ئەترسێ کە برسی بێت و ئەویش هەر شیرە خوا بە تەنیا و شتی تر ناخوا، ئەوە ئەتوانن ڕۆژوو نەگرن. أفطرتا وعليهما القضاء، پێویستە لەسەریان دوای ئەو ڕۆژانەی کە نایگرن ئەبێ قەزای بکەنەوە. والكفارة، و ئەبێ کەفارەتیش بدەن، عن كل يوم مد، و خواردنی فەقیرێک بدەن، گوێ لێ خواردن بە ماڵێکی هەژار بدەن. ئەی مدەکە چەندێکە وەکو قیاسێکات، یعنی وهو رطل وثلث بالعراقي، ڕتڵێک و سێکوتی ڕتڵێک بە حەسابی عێراقی ئەو کاتە، یعنی لە 600 غرام زیاتر بێ. والمريض والمسافر سفرا طويلا يفطران ويقضيان، نەخۆش هەروەها مسافر ئەوەی کە سەفەرێکی دوورەکە بە قەدەر یعنی ئەوەی بتوانین نوێژی قەسری تیا بکەی لە 81 کیلۆمەتر بەسەرەوە بێ، ئەمانە ئەتوانن ڕۆژوو نەگرن و بەڵام ئەبێ قەزای بکەنەوە. بەڵام ئەگەر ڕۆژوویانیش گرت دروستە، بە مەرجێ ئەو ڕۆژە نەبێتە مایەی هیلاکەت بۆیان، یعنی تیان نەچن بەهۆی ڕۆژۆکەوە. فصل في الاعتكاف، ئێستاتینە سەر باسی ئیعتیکاف، واتە مانەوە لە مزگەوتا بۆ خواپەرستی. والاعتكاف سنة مستحبة، ئیعتیکاف سوننەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم، خێر و پاداشتێکی زۆری هەیە، بەڵام دوو مەرجی هەیە. وله شرطان، دوو مەرجی هەیە. النية، ئەبێ نیەتی ئیعتیکاف بێنی کاتێ چیتە مزگەوت، ئەبێ نیەتی ئیعتیکاف بێنی کە تۆ بۆ خواپەرستی چیتە مزگەوت، بۆ نوێژ، بۆ دوعا، بۆ زکر، بۆ قورئان خوێندن، بۆ دەرسی فێربوونی دەرسی شەرعی. واللبث في المسجد، ومانەوەش لە مزگەوتا مەرجی دووەمە، یعنی نابێ دەرچی لە مزگەوت. ولا يخرج من الاعتكاف المنذور إلا لحاجة الإنسان أو عذر من حيض أو مرض لا يمكن المقام معه لا يمكن المقام معه. و ئەگەر اعتکافت کردبێ و ئەگەر ولا يخرج من الاعتكاف المنذور إلا لحاجة الإنسان أو عذر من حيض أو مرض لا يمكن المقام معه. ئەگەر نەزرت کرد لەسەر خۆت، واجبت کرد لەسەر خۆت کە اعتیکاف بکەی، بۆ نمونە تۆ وتت وعد بێ لەسەر من ئەم شەو یان ئەم 10 ڕۆژ شەو ڕۆژەی ئەخیری ڕەمەزانە اعتیکافەکەم لە مزگەوتە، نەزرت کرد لەسەر خۆت. نەزرش عیبادەتێکی گەورەیە و ئەتوانی بیکەی. ئەگەر نەزرت کرد لەسەر خۆت ئەوە نابێ لە مزگەوت دەرچی، ئیتر تەواو اعتکاف نابێ دەرچی، ئللا لەبەر پێویستی ئینسانێک، ئینسانێک زۆر زۆر پێویستی بە تۆیە، نەخۆشەوە بێ بیگەینتە خەستەخانە، حاڵەتێکی زەرورە، پێویستیەکی مسلمانە جێبەجێەکەی، یان عوزرێکی خۆت هەیە، بۆ نمونە ئافرەتە و ئەکەوێتە سوڕی مانگانە، یان نەخۆشیەکە ناتوانانی بمێنیتەوە لە مزگەوتە، حاڵەتەکە زۆر زەرورە و ئەبێ دەرچی، یان لە شتگرانە و ئەڕۆی خۆتە شۆری تو دێیتەوە، المهم نابێ زۆریش تاخیر ببی، ئەبێ بگەڕێیتەوە مزگەوت هەر کاتێ عوزرەکەت نەما. ويبطل بالوطء، و اعتکاف بەتاڵ ئەبێتەوە بە جیماعکردن، یعنی ئەگەر کەسێک جیماعی کرد لەگەڵ خێزانەکە ئەوە اعتکافەکەی پوچەڵ ئەبێتەوە، یعنی بەتاڵ ئەبێتەوە و خێرەکەی ئیتر دەست ناکەوێ. تا ئێرە کۆتایی بە دەرسی ئەمڕۆمان ئەهێنین. داواکارم لە خوای پەروەردگار پاداشتی هەموو لایەکمان باتەوە. خوای تعالی بە خاتر ناوە جوانەکانی خۆی ئەم دەرسانە بکاتە مایەی خێر و بەرەکەت بۆ ئێوەی بەڕێز. والسلام علیکم ورحمة الله وبرکاته.